بێژەوی درەنگ ببێت قەرزەکانت بدەنەوە. پیاوێک سەرگوزەشتەی خۆی دەگێڕێتەوە و دەڵێت: من هەموو تەمەنم پێم وابوو کە قەرز تەنها مادیە و هیچی تر، بەڵام دواتر دەرکم بەوە کرد کە قەرز تەنها مادی نییە، بەڵکو لایەنێکی تریشی هەیە، ئەویش بریتیە لە لایەنی مەعنەوی. ڕۆژێک چوومە سەر قەبران بۆ بە خاک سپاردنی پیاوێک. گوێم لە ڕستەیەکی نامۆ بوو لە مەلاکەوە کە دەیوت ئەگەر هەر یەکێک لە ئێوە قەرزێکی مەعنەوی هەیە بەرامبەر ئەم پیاوە، ئەوە بالەی خۆش بێت. پیاوەکە کاتێک گوێی لەو قسەیە دەبێت زۆر سەری دەسوڕمێت، وەیە دەچێتە لای مەلاکە و پێی دەڵێت: مامۆستا، قەرزی مەعنەوی چییە؟ مەلا وەڵامی دەداتە و دەڵێت ئەو قەرزەیە کە بۆ هەتا هەتایە لەگەڵتدایە، واتە کاتێک ستەم لە کەسێک دەکەیت و ئازاری دڵ و هەستی دەدەیت، دەیخەیتە بارودۆخێکی ناهەموار و دەیگرێنیت بە ڕەفتارە نەشیاوەکانت. ئەویش بەلاوازیەکەی خۆی، سکاڵای خۆی لەلای خودای گەورە تۆمار دەکات. ئەم شێوەیە ئەتاوەکو ئەو کەسە لێت خۆش نەبێت، ئەوای تر ئەو قەرزە لە گردنتە دەمێنێتەوە. ئیتر پیاوەکە بۆی دەردەکەوێت کە قەرزی مەعنەوی زۆر لە قەرزی مادی سەختترە، چونکە قەرزی مادی دەتوانرێت بدرێتەوە ئەگەر کەسەکەش نەبێت خزمەکانی و کەسە نزیکەکانی بۆی دەدەنەوە. بەڵام ئایا کەس دەتوانێت قەرزی مەعنەوی بۆ هیچ کەسێکی تر بداتەوە؟ بێگومان نرخەکەی زۆر گەورێ و زۆریش گرانە. شکاندنی دڵەکان و ئازاردانی کەسەکانی تر سزای گەورەی لەسەرە. بەتەنها ئەو کەسەش دەتوانێت قەرزەکەی خۆی بداتەوە و هیچ کەسێکی تر ناتوانێت ئەو قەرزە لەسەر شانی ئەو کەسە لا ببات. و یا تاکو درەنگ نەبووە قەرزەکانت بدەنەوە.